شایستەترین کەس بە ئیمامەت و بە پێشەوایەتی مسلمانان و مستحقترین کەس کە لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ببێ بە ئیمام و پێشەوای مسلمانان و خەلیفەی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەو چوار سەحابەیە کە بریتین لە ئەبوبەکر و عومەر و عوثمان و عەلی. ئەمانە ئەفضەلی مهاجرینن والمسلمینن، یعنی چاکترینی مسلمانان و مهاجرین و کۆچەرانن، ئەوانەی لە مەکەوە کۆچیان کردو بۆ مدینە. و باشترین کەس لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە ئومەتی ئیسلامە ئەوانن بالاتفاق. یعنی ئەمە شتێکە هەموو مسلمانان ئیتفاقیان لەسەری هەیە، جگە لەوانەی کە ئینحرافیان کردووە، جگە لەوانەی کە ئینحرافیان کردووە لە ئەهلی بیدع. ئەو چوار کەسە بەڕاستی وەزیری پێغەمبەر بوون صلی الله علیه و سلم لە ژیانیان و سەرخەری بوون و ئەسهاری بوون. یان ئەگەر ئێوە تەماشا بکەن ئەبوبەکر و عومەر هەردوویان خەزوری پێغەمبەر صلی الله علیه و سلم، عوثمان و عەلی هەردوویان زاوای پێغەمبەرن صلی الله علیه و سلم. عوثمان دوو کچی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خواستووە یەک لە دوای یەک، دوای ئەمە وەفاتەکە ئەوی تریان، و عەلیش کچێکی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خواستووە. یعنی تەماشاکە سبحان الله تەقدیری ئیشەکان. ئەوان خولەفای ڕاشدینن، ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی نایانە بە خەلیفە جێنشیە ڕێپیشاندراوەکان، واتە ئەو پەڕی بە ڕەحمن بە بەزەین بەرامبەر بە مسلمانان. پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم لەو حەدیثە فەرمێ کە ئیمامی ئەبو داود لە سوننەکە ئەیهێنێتەوە، ئەلبانی شەڵێ صحیحە، ئەفەرمێ وەسیەتتان پێ ئەکەم بە سەمع و طاعە، واتە بە گوێگرتن و گوێڕایەڵی. وإن أمر عليكم عبدا عبد حبشي، یعنی ئەگەر حتا ئەو کەسەی کە ئەبێ بە ئەمیرتان پێغەمبەر دایەنا و هەروەها ئەوانەی پاش پێغەمبەری خوا دێن، ئەگەر کەسێکی عەبدێک بێ کە دانرا و کرا بە ئەمیرتان، یعنی کوڵ بێ، قوڵ بێ، یعنی کۆیلە بێ، حەبەشی بێت، یعنی مەبەستی ئەوەیە ئەسمەر بێ، ڕەش بێ، پێستی، تۆ هەر پێویستە لەسەرت سەمع و تاعە بکەی. فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا. ئەوانەی لە پاش من، هەر کەسێ لە پاش من بژێت، یعنی تەمەنی درێژ بێ، بەڕاستی خلاف و جیاوازیەکی زۆر ئەبینێ. فعليكم بسنتي، بۆ ئەوەی ڕزگارتان بێ دەست بگرن بە سنەتی منەوە، وسنة الخلفاء المهديين الراشدين، یعنی وە سنەتی جێنشینە ڕێپیشاندراوەکان، ئەوانەی کە ڕاشدن بۆ مسلمانان، یعنی ئەو پەڕی حکمێکی ڕەشید ئەنجامەدەن لە ناو مسلمانانە کە پڕە لە ئامۆژگاری، پڕە لە سۆز، پڕە لە بەزەیی بۆ بەرامبەر بە مسلمانان. تەمەسەکو بها، دەستی پێوە بگرن، لە دەستان دەرنەچێ. وعضوا عليها بالنواجذ، بە کاکیلەکانتان قەپی پیا بکەن. یعنی ئەم سنەتە، سنەتی پێغەمبەر و خەلیفەکان. وإياكم ومحدثات الأمور، ئامان ئامان وریای شتە تازەکان بن، درۆ دەلەسە و بیدعە و شتە تازەکان کە بە تایبەت لە مەسەلەی خلافەتە کە دروست ئەبێ، کە کاریگەری زۆر زۆری هەیە لەسەر ڕەوتی ژیانی مسلمانان، بەڕاستی لە مەسەلەی خلافەیە و لە مەسەلەی شورایە و ئەو شتانە. جا فەرمێ ئامان وریای شتە تازەکان بن، چونکە هەموو شتێکی تازە لە دینە بیدعەیە و داهێنراوە و هەموو بیدعەیەکیش گومڕاییە. ئەگەر تەماشاکەی خلافەت لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو چوارە و حەسەنی کوڕی عەلیش کە لە دوای ئەوان دێ مع خلافة الحەسەن کە 6 مانگ بووە، ڕەزای خوا لە هەر هەمویان بێ، ڕێک 30 ساڵەکە وەکو پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم ئەفەرمێ الخلافة في أمتي 30 سنة ثم ملك بعد ذلك. خلافەت لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 30 ساڵە، پاشان ئەبێ بە پاشایەتی. وبالفعل طبعا ولا بخاري مسلم هاي حديثة. وبالفعل واو خلافي إمامي أبو بكر 2 سال، عمر 13 سال، عثمان 12 سال، علي 4 ونيو، حسنيش 6 مانگ. ئێمە قەناعەتمان وایە کەس لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عیسمەتی نییە وەک تاک، پارێزراو نییە لە هەڵەکردن، نە سەحابە و نە ئەهل بەیتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لا السابقین منه ولا ممن أتى بعدهم، نە ئەوانەی پێش یعنی لە سەردەمی پێغەمبەر سەحابە گەورەکان و نە ئەوانەی لە دوای ئەوانیش دێن. یعنی سەحابە وەکو جوملە، وەکو جەماعە، وەکو کۆ، سەحابە معصومن لە غەڵەتکردن. ولا يمكن أن يجتمعوا على قول باطل، هەرگیز سەحابە کۆ نابنەوە لەسەر قسەیەکی درۆ. وترك الحق البتة. و یعنی پشت لە حەق بکەن هەر هەمویان پشتی وا مستحیلە شتی وا. بەڵام تاک تاک ئەوە مەعسوم نین و قابلن بە غەڵەت کردن. طبعا عیسمەت لای ئێمە وەکو ئەهلی سوننە و جەماعە قەناعەتمان وایە لە پێغەمبەرەکانە یا کە خوای تعالی هەڵیانی بژاردووە بۆ تەبلیغ، یعنی مەجموعی ئومەتی ئیسلام معصومن لە غەڵەت کردن لەل ئەفراد نەک تاک تاکەکان جگە لە پێغەمبەر صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ان الله لا يجمع امتي على ضلاله، قەت ئومەتەکەم لەسەر گومڕایی کۆ نابنەوە. ويد الله مع الجماعة، دەستی خوا لەگەڵ جەماعەتایە. ومن شذ، هەر کەسێ تاک ببێتەوە، شذ في النار، تاکە بێتەوە ئاگری جەهەنەم، خوا پەنامان بدە. ئەو حەدیثەش طبعا هەر ئیمامی ترمذی گێڕێتەوە، ئەلبانیش ئەڵێ صحیح. و هەروەها ئەهلی سوننە و جەماعە خۆمان ناخەینە ئەو فیتنەوە کە لە نێوانی سەحابە ڕوویدا، خۆمان زۆر نادەین لە ئەوەی کە لە بەینیانە نیزاع دروست بووە لە هەندێ مەسائلە. زۆر جار ئێمە کاتی ئەو مصیبەتانە ئەبیسینەوە ئەڵێن ئینا لله و ئینا ئیلیه راجعون لا حول ولا قوة الا بالله. قەناعەتمان وایە ئەوان مجتهدین بوون، حتی ناڵێن غەڵەتیان نەکردووە، غەڵەتیان کردووە، بەڵام ناڵێن تاوانبارن بەهۆی غەڵەت، ئەڵێن اجتهادیان کردووە. لە اجتهادیشا یەکێ صحە پێکێ، یەکێک غەڵەتە. ئەوەی کە پێکای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی دوو ئەجری دەستەکەوێ، ئەجرێکی ئەوەی کە پێکایەتی، ئەجرێکی ئەوەشی کە ماندوو بووە و ئیجتیهادی کردووە. بەڵام ئەگەر نەشی پێکابێ گوناحبار نابێ، هەر ئەجرێکی دەستەکەوێت، چونکە وە ئیجتیهاد ئەو مەوزوعەی لە یەک داوەتەوە. وەکو لە حەدیثی پێغەمبەر هاتووە ئەجری ئەوەی کەوا کۆششی کردووە. فمن كان مصيبا كان له أجران ومن كان منهم مخطئا فله أجر واحد وخطأه مغفور له إن شاء الله تعالى. يعني هەر یەکێک لەوان عوزریان هەیە، یعنی بیانووی خۆیانیان هەیە بۆ ئیشەکەیان کە کردویانە، ئەگەر هەڵەشیان کردبێ بیانووی خۆیان هەیە و إن شاء الله خوای تعالی پاداشتیان دەداتەوە لەسەر ئیجتیهادێکیان کردووە غەڵەتیانیش کردووە. ئەگەر ئەوانەی کە غەڵەتن، ئەوانەیش کە صحن دوو ئەجریان هەیە، بەڵام گوناحبار نین. وەکو جێبەجێکردنی وەسیەتەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە فەرمێ لا تسبوا أصحابي لا تسبوا أصحابي، جوێن بە ئەصحابەکانم مەدەن، جوێن بە ئەصحابەکانم مەدەن، بەو ذاتەی نەفسی منی بەدەسە، والذی نفسی بيدی لو أن أحدكم أنفق مثل أحد ذهبا، ئەگەر کەسێک لە ئێوە بە قەدەری ئوحد ئاڵتون ببەخشێ، ما أدرك مد أحدهم، ناگاتە گوێلێکی کەسێک لەوانە، گوێلێک یعنی قەسدی لە ئەجر و پاداشت، ولا نصیفە و بەڵکو وە نیو گوێلیش ناگا، بە نیو گوێلیش ناگا. کەوابوو هەر کەسێ قینی لیان بێ، جوێنیان پێ بدا، لە شەئنیان کەم کاتۆ، زمانی بەرەڵا کا بە جوێندان نعوذ باللە لە ئەعراضی صەحابە و بە خراپی بازیان باسیان بکا و هەمز و لەمز بکا بە قسەی ناشرین و لە ناو دڵیا شت هەڵگرێ بەرامبەریان، بەڕاستی ئەوە لەوانەیە وا تیا ئەچن و لە گومڕابووەکانن، الذین ضل سعیهم فی الحیاة الدنیا وهم یحسبون انهم یحسنون صنعا. کردوە خوا پەنامان بدات.